چند گرچه چی شاری کرکوچی بسر کرده و اولا گزاران و جیانی دانشوانی او گرکانی کالیه و او دوائل کردن با باشتر بونی گزارانیان دنگ با لیستی 266 یکیتی بدنو لروجی دنگ دان دا بی سلمن نوا که کرکوک همیشه قلای سوزی یکیتی بوا اسو مامند اندامی مکتبی سیاسی ولی پرسرایی ملبندی دوی رخس نیکر کوچی چتین اجتماعی کردستان بیاوری خالشوانی لی پرسرایی محوری شوری جو ملا احمد کاندید جمار دی لیستی 266 چتین اجتماعی کردستان بجداری اهنگشی جماوری فراوانی گرشی پنجا علیان کرد لانگ کدا چندین و ترخندران و داوال جماوری سنور ککرا بجداری شی فراوانی حلب جار نکن بکنو دنگ با لیستی 266 چتین اجتماعی کردستان و کاندیدا کانی بدن لای خوان و هاولاتیان با جوش و خروش و بلینیان دو پاد کرده و که دنگ با لیستی 266 کاندیدا کانی دادن چون که هر او لیسته که دا خوازه کان جیبزی دکات و خزمتی هاولاتیان دکات زور سپاسی گرکی پنجا علیه کن به تایبتی او بنگهی که که علی مامشهی و بالکانی دایان ناوا با بانگه شکردن با لیستی 266 لیکه دینش معنی کردستان و لیره هم اینه یاد کردو اما هنگه یاد ساز کردو ها که ابالانی ملبند و محورکان اتون لیرا با پشتیوانی گرککش همو پشتیوانی خوان نوی کردو با لیستر سوزکی دواتر از سومامند هوری لگل خالی شوانی و دکتر بیستون کندید جمعه نوزده لیستی 266 یچتین اجتماعی کردستان چندین خانواده و کسایتیان لگرکانی پنجا علی و راپرین یک و راپرین دو بسر کرده و لکم و کوری و چشکانی گرکانی کالیه و بلینی پیدن با پی توانا چشکانیان با چار سر بکات اولاتیانش بلینی اندو پاد کرده و که باشداری کاری حلب جاردنکان دکن و دنگ با لیستی 266 یچتی و کندیدا کانی دادن کوکنوی ام خلقا بو اوی پشگیری لستی سوز لستی 266 بکن و همو کادر کانی یشتین اجتماعی کردستان خواب کن نمونه ان زار بی و زار سپاس یعنی کن لناخی دل و ایما خلقی و امان زار شورشگیر که هر کسی اک لجگای خوی و هسته اک بتوانی اک شتیب که بو ام لسته و ام لسته سرخاو بو اوی دنگی زیادری بو کو کری و ایما علی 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 پنزا علین ام برادره که هاو زبانی خومانش نیو ام مالا که هاو زبانی چی تریشن هاو یارمتی داری ایمن لگل کاندیدا کان مانا و لگل چیتین اجتماعنا لبر اوی آلین که چیتین اجتماعی کردستان خزمتی همو ملت که همو لای نکان که همو نتواقات نکاب بید جاوازی للایشی دیکوه سومامند بیاوری اندامانی محوری یکو کومیته رحیماوه چندین کسایتی و نخوشی لگرشی رحیماوه گندکانی گرگچال و شوراو بسر کردوا لیا پرستراوی ملبند لبسر کردنوکان دا آماجه کرد دانشتوانی کرکو قربانی زوری انداو صدان رولایان لبرگری کردن لخاچی کردستان شهید بون ام ازادی امروش با خینی هزاران شهید هاتون اتدی بای پیویسته برگری لبکینو با خزمت کردنی هاولاتیان و انجامدانی پروژه خزمت گزاریکان اسو دیان بکین راشی گند بلین من دابو گرانکاری لپوست اداریکان دا بکین او بو هر سال اک دوای حلب جرنکانی را بردو دکتور نجمدین کریم وک پاریزگاری کرکوک دست بکر بو لماویسی سال دا او خزمت زوری با کرکوک و کرکوشکان گیندوا گرگ نما و دستی خزمتگزاری پی نگشت بید و تیشی بو بردوامی خزمت کنی شاری کرکوک داواتن لیدکین لراشی دنگ دن دا بجداری شی کارا بکنو دنگ با لیستی 266 یشتین اجتماعی کردستان و کاندیدا کانی بدن لپنه و بره و تونی بانگشه چی ارام و مدرن و شهرستانی بره و برانی دزگام یکانی کرکوک سردانی برگای حزب کردستان یکانی کرکوک چند کردو لو چوارچوی دا اسو مامند لپرسراوی ملبندی رخصنی کرکوک یه چتین اجتماعی کردستان لگل انده کوبوا دواتر را کنگری چو روش نموانی دا لپرسراوی ملبند بپیویستی زانی هموان بشیوی چی همنو دور لتوندو تیجی بانگشه بولای نکانیان انجام بدن و دزگا امن یکانیش سرپشکن لگرتنبری روشنی توندی قانونی برامبر با سرپیچی کارا بەڕێوەبەرانی دەزگامنەکانی پارێزگای کەرکووک سەردانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیان کردو دوای ئەنجامدانی کۆبوونەوەیەک لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ئاسۆمامەند لێپرسراوی مەڵبەند تا چی دی لە بەڕێوەچوونی بانگەشەیەکی هێمن و دوور لە توندوتیژی کردەوە وتیشی دەزگامنەکانیان سەرپشک کردووە کە ئەگەر هەر کەسێک ببێتە هۆی نانەوەی ئاژاوە ئەوا لێپێچنەوەی یاساییان لەگەڵدا بکەن
ئێمە لە یەکەم ڕۆژی بانگەشەی هەڵبژاردنەوە لە ڕێگای ڕاگەیاندنەوە داوامان لە جەماوەری شاری کەرکووک کرد لە ئەندامان و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان کرد کە بە شێوازێکی مەدەنیانە بە شێوازێکی هێمنانە بە شێوازێک کە دوور بێت لە توندوتیژی دوور بێت لە دیاردەی نەشیا و ناشرین بەتایبەتی هەندێک دیاردە هەیە بەداخەوە لە شاری کەرکووک زاهیرەی تەقەکردن و شتی نەشیا و ئەمە بۆتە هۆی نیگەرانی لای جەماوەری خەڵکی کەرکووک لای ئێمەمانان و بن هەر لە ڕێگای ئەم منبەرەوەشەوە لە ڕێگای ئەم لیژنەی ئەمنیشەوە داوا لە جەماوەری شاری کەرکووکەکەم داوا لە ئەندام و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانەکەم پابەن بن بە ڕێنمایەکانی ئاجیزەی ئەمنیە و ژووری عملیاتەوە و دڵنیای ئاجیزەی ئەمنیشەکەم و هەر ئەندامێک لایەنگرانی ئێمە لە چوارچێوەی ئەو ڕێنمایانە پابەن نەبوون هەندێک کاری نایاساییان کرد داواکارم ئیجرائاتی یاساییان لەگەڵ بکات ئێرە خەڵکی کەرکووک لە پێناو و کەرکووک و ئازادی ئەمڕۆی کەرکووکدا قوربانی زۆری داوە گرینگە ئەگەر کەرکووکەکەی خۆیان خۆشەوێ ئەگەر ئەم ئازادیە کەرکووکیان خۆشەوێ ئەم دەستکەوتانەیان خۆشەوێ ئەبێ پابەن بن بە ڕێنمایەکانی ئازیزەی ئەمنیەوە و بانگەشەی هەڵبژاردن بە شێوازێکی مەدەنیانە بێ بە شێوازێک بێ تەعبیر لە ڕێی ئەو حیزبە یان ئەو کیانە یان ئەو کاندیدە بکەن نەک بە شێوازێک ببێتە هۆی سەرباسکردنی خەڵک و یان لایەنی دیکە لای خۆشەوە لیوا جەمال بەڕێوەبەری گشتی پۆلیسی کەرکووک داوای لە دۆست و لایەنگرانی حیزبەکان کرد پابەندی ڕێنمایەکانی دەستگا ئەمنیەکان بن و بە شێوەیەکی مەدەنیانە بانگەشەی هەڵبژاردنەکان ئەنجام بدەن ڕاشگەیاند ئەو کەسانە ڕووبەڕووی دادگا و سزای تون دەکەنەوە کە دەبنەوە هۆی نائارامی لە شارەکەدا ئێمە کە هاتین بۆ مەڵبەند و هەروەها ئەشدەچین بۆ لقو بۆ شوێنی تریش بۆ ئەوەی پێشنیارێکمان هەیە کە برادەران و برایان لێرانە هاوکارمان بن بۆ ئەوەی شتێک دابنین بۆ چارەسەرکردنی ئەو شتانەی کە ڕۆژانە ڕوودەداتن و هەروەها بۆ ئەوەی هەتا هیچ کەم و کورتێک نەبێتن و هیچ شتێک ڕوو نەداتن لە ناو شاری کەرکووک لەبەرەوەی ئێمە دەزانین احتیمال هابیەکانیش ئیستیقلالی ئەو شتە بکەن و هەروەها خوانە خواستە هەر ناکۆچیەک یاخود شتێک دەربچێتن و کۆنترۆلەکەی زەحمەتە هەر کەسێک دەرچوو لە نیزامی یعنی مشکلەیەک دروست بکاتن لە کاتی ڕۆیشتندا لە کاتی سەیارەیە لە کاتی بەنگاشەی انتخابات و هەروەها لە پاش سەعات نۆش کە بۆ هیچ کەسێک بۆی نییە ئێمە دەبێت ئیجرائاتی سەلاحیەتیان دێنێ کە ئیجرائاتی لەگەڵ بکەین و هەروەها ئاراستەی دادگای بکەین پاشان بەڕێوەبەرانی دەستگا ئەمنیەکانی پارێزگای کەرکووک سەردانی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان و مەکۆی کەرکووکی گۆڕانیان کردو لەگەڵ لێپرسراوانی ئەو دوو حزبەدا جەختیان لە پاراستنی سەلامەتی هاوڵاتیان کردەوە لە کاتی بەڕێوەچوونی بانگەشەکاندا هەروەک بە پێویستیان زانی دەستگا ئەمنیەکان ڕێوشوێنی یاسایی لە بەرامبەر ئەو کەسانە بگرنە بەر کە هەوڵی نانەوەی ئاژا و پشێوی دەدەن بە تایبەتی لە شەواندا زیاتر لە هەفتەیەکە بانگەشەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەستی پێکردووە و لایەنەکانیش ئازادانە پروپاگەندەی خۆیان دەکەن بەڵام ئەوەی بۆتە هۆی نیگەرانی هاوڵاتیان ئەوەیە لە هەندێک شوێن و گەڕەکدا لەلایەن لایەنگرانی چەند لیستێکەوە کاری ناشارستانی و تەقەکردن ڕوودەدات بۆیە بەڕێوەبەرانی دەستگا ئەمنیەکانی پارێزگای کەرکووک تەئکیدیان کردەوە بۆ لەمەو دواو کەسانە ڕووبەڕووی لێپێچنەوە و دادگا دەکەنەوە گەر بیانەوێت پشێوی دروست بکەن هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک بەڵێ بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە لەگەڵ لیوا جەمال تاهیر بەڕێوەبەری گشتی پۆلیسی کەرکووک ئەم بابەتە شرۆفە دەکات